پرسیان یارو حال کوێیە ئەگەر پرسیان یارو حال کوێیە نایژم جێم و ھێشت ئێژم هانە و ڕێگیانە نایژم جێم و ھێشت ئێژم هانە و ڕێگیانە خەریکە تێتۆ و بۆلای یارەکەی خەریکە تێتۆ و بۆلای یارەکەی نایژم خەریکی لێرە بارەکەی گیانە نایژم خەریکی لێرە بارەکەی باران بارە ماڵمان وەک لێوت سوورە من خاس ئەزانم یادم لێت دوورە تۆ دڵت خۆش بێ و لێم گەڕێ و بڕۆ ژینم لەسەر ماڵ وێرانم ڕۆ ئەگەر پرسیان چۆن بوو جیا بوو نایژم بێ وەفای نایژم گشتی تۆ ئێژم و خاس بوو قەدریم نەزانی من ناپیاک بوو بیتر نەیتانی ئەگەر پرسیان حال کوێ ماڵێت ئەگەر پرسیان حال کوێ ماڵێت ئێژم حال ناو چاوەکان یارێ با کەس نەزانێ بێ کەس و کارێ با هەر نەزانێن ماڵ وێرانم و کێ لێم گەڕێ و بڕۆ ژینم لەسەر ئاو ماڵ وێرانم ڕۆ هەی داد و بێدار دەرمانێم نیایە من چاوەڕێنیم چاوانێم نیایە تۆ دڵت خۆش بێ و لێم گەڕێ و بڕۆ ژینم لەسەر ئاو نایژم جێم و ھێشت ئێژم هانە و ڕێگیانە نایژم جێم و ھێشت ئێژم هانە و ڕێگیانە